پەیمانگای کۆمپیوتەری قەڵازەی ناحکومی یەکەمین دیداری ئەدیبان و شاعیران لە قەڵازە سازەکات لەو بارەیەوە پەیامنێرمان توانە عومەر زانیاری زیاتری لایە. من سال پەیمانگای کۆمپیوتەری قەڵازەم دیارە ئەم پەیمانگای لە ڕابردوودا هەمیشە پێشەنگ بووە لە ئەنجامدانی چالاکی هونەری و ئەدەبیدا. ئەمڕۆژ یەکەمین دیداری ئەدیبان و شاعیران لە پەیمانگاکەدا ڕێکدەخات. دیارە ئێستا من هۆڵی چالاکیەکانی پەیمانگای کۆمپیوتەری قەڵازە ژمارەیەکی زۆر لە خوێندکارانی پەیمانگاکە لێرە ئامادە. من لەسەر بەڕێوەچوونی چالاکیەکە زانیاری زیاتر لە بەرز مامۆستا ئەمین وەردەگرم کە خاوەنی یاخود بەڕێوەبەری پەیمانکە مامۆستا ئەم چالاکیەتان بۆ ئەنجامداوە و ئامانجی ئەوە چێت لە ئەنجامدانی ئەم چالاکیە. دیارە بەخێر بێن. دیارە لە مێژووی قەڵازەدا یەکەم جارە دیدارێکی ئەدەبی بۆ هونەر و هونراوانی شاری قەڵازە ئەنجامدا. ئامانجی سەرەکی ئەمە گەشە پێدانی کای ئەدەبە لە شارەکەدا، بەتایبەت کە شارەکە لە مێژووی خۆیدا سەروکارێکی زۆری لەگەڵ چالاکی ئەدەبیدا هەبووە. لە چەند ساڵی ڕابردوودا ئەم جموجۆڵە و چالاکیانە کەمتر بۆتەوە، بەتایبەتی کە ئێمە ئەوڕمانداوە کۆی هونەرانی قەڵازە لە هەموو شارەکانی کوردستان کۆ بکەینەوە و جارێکی تر هونەر و هۆندراوە و خوێنەر جارێکی تر لە نزیکەوە ئاشنا یەکتری بنەوە، بەتایبەتی کە گەنجانی ئێستا ئاشنانین بەو شاعیرانەی کە زەمەنێکی زۆرە لە بواری نووسینی ئەدەبیدا کاریان کردووە، خزمەتێکی زۆریان کردووە. خۆش مامۆستا ئەمین، سوپاس. ئاکام دیارە ژمارەیەکی زۆر لە خوێندکاران لێرە ئامادەن. مامۆستا هەمزە یەکێکە لە ڕێخەرانی ئەم چالاکیە. مامۆستا ئامانجیەوە لە ئەنجامدانی ئەم چالاکیە بۆ ئەوەیە کە کەشێکی ئەدەبی و هونەری بۆ خوێندکارانی پەیمانکەتان بڕاخستن و تا چەند بەردەوام دەبن لەم جۆرە چالاکیە. بەڵێ دیارە، ئێمە وەکو پەیمانگای کۆمپیوتەری قەڵازەی ناحکومی بە پێویستمان زانی لە پاڵ خوێندنی وانەکانمان و دەرسەکانماندا، کە خۆتان دەزانن خەریکە تێرمی یەکەم تەواو دەبێت لەسێ ناو ئیمتحانی وەرزی یەکەمەوە. بەڵام پێشەوەی دەست پێشی ئیمتحانەکە بە پێویستمان زانی کە لە ئێوارە کۆڕێکی ئاوا بۆ شاعیرانی خۆمان، بۆ شاعیرانی ئەوەی دەڤەری پژەر و بیتوێن، ئێوارە کۆڕێک ئامادە بکەین بە مەبەستی ئەوەی کە خوێندکارەکانمان ئاشنا بکەین بە بواری ئەدەبی و هونەری. پێمابێ ئەمەش دەبێتە هۆی ئەوەی کە خوێندکاران زیاتر گرنگی بە بواری هونەری و خوێندنەوەی شیعر و پەخشان بدەن. و هەروەها دەمانەی ئەوەش بڵێین کە ئەم شاعیرانەی ئەمڕۆ کە بانکێشراون، ئەمانە هەموویان خزمەتێکی بەرچاوی بواری هونەری و ڕۆشنبیریان کردووە لە دەڤەرەکەماندا. جێگای خۆشحاڵیاوە پێویستمان زانی کە پەیمانگاکەمان، کە پەیمانگای کۆمپیوتەرە، جیاواز لە ئەوەی کە لە بواری کۆمپیوتەر و کۆمەڵێک بابەتی زانستیدا خوێندکارانمان ئاشنا بکەین بە بم بوارە بواری هونەریدا. ئاکام دیارە ژمارەیەکی زۆر لە شاعیرانی هەم سنووری ئیداری ڕاپەڕین، هەم دەرەوەی سنووری ئیداری ڕاپەڕینیش لەم چالاکیەدا بەرزدارن. بڕیاروە پاش کەمێکی تر چالاکیەکە لە هۆڵی پەیمانگای کۆمپیوتەری قەڵازە دەست پێ بکات کە وەکو ئاماژەم پێکرد هەم خوێندکارانی پەیمانکە هەم ڕۆشنبیران و نووسەرانی سنووری قەزای بەرزدار لێرە لەم چالاکیەدا ئامادە دەبن. بەڵێ توانە عومەر، پەیامنێری کورسانیوز لە قەڵازەوە، سوپاس بۆ تۆ و میوانەکەت.